ڕووداوەکانی تەقەکردن لە شاریولێر بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە. لە ماوەی ڕابردوو چەندین ڕووداوی تەقەکردن لە شاریولێر ڕوویانداوە. دوایین ڕووداوی تەقەکردنیش سەعات دوازدەی شەوی ڕابردوو بوو لە کاتی جێبەجێکردنی فەرمانی دەستگیرکردنی تۆمەتبارێک لە گەڕەکی عەدالەی شاریولێر ڕووبەڕووبوونەوە لە نێوانێزەکانی پۆلیسی هەولێر و تۆمەتبارێک ڕوویدا. بەو هۆیەوە پۆلیسێک کوژرا و چوار پۆلیسی دیکەش بریندار بوون. کورسات نیوز بۆ ئامادەکردنی ئەم راپۆرتە و هۆکاری ڕووداوی تەقەکردنەکە چەند جارێک کەولی دا پۆلیسی هەولێر وەرگێت، بەڵام بەردەست نەبوو. زانیارەکان ئاماژەبەوە دەکەن ئەو کەسەی کە هێزەکانی پۆلیس هەولی دەستگیرکردنیان داوە بەپێی مادەی 405 لە یاسای سزادانی عراقی بڕگەی 31 تۆمەتبار بووە و فەرمانی دەستگیرکردنی هەبووە، بەڵام خۆی ڕادەستی هێزە ئەمنیەکان نەکردووە. سەرەتا هەوڵی داوە کۆتایی بە ژیانی خۆی بێنێت، بەڵام دواتر تەقەی لە هێزەکانی پۆلیس کردووە و دوای ڕووداوەکەش ڕای کردووە تا ئێستا دەستگیر نەکراوە. ئەو ڕووداوەی تەقەکردنی شاری هەولێر لەو کاتەدایە کە دوێنێ دوو تۆمەتبار لە شاری هەولێر هەڵات بوون لە شاری سلێمانی لەلایەن پۆلیسی نێشتنی تاوان دەستگیر کران. ئەو دوو تۆمەتبارەش لە کافتریایەکی عەنکاوەی شاری هەولێر تەقەیان کردبوو، کەسێکیان بریندار کردبوو. لاسەر تاسەری هەرێمی کوردستان ڕووداوی تەقەکردن لە زیادبووندایە و لایەنە پەیوەندیدارەکانی شۆکارەکەی بۆ زۆری چەکی بێمۆڵەت لە ماڵان دەگەڕێننەوە کە لە کاتی هەر کێشەیەک هاوڵاتیان پەنا دەبەنە بەر بەکارهێنانی چەک و دواتریش ڕووداوی نەخوازراوی لێ دەکەوێتەوە. ئەڵگورد ئەحمەد، کورسات نیوز، هەولێر.